چیڕۆکی دوو برادەر کە چەندین ساڵە هاوڕێی یەکن، ئەوەندە یەکیان خۆش دەویست، کەسیان لەو باوەڕەدا نەبوون کە ڕۆژێک لە ڕۆژان هاوڕێیەتیان تێک بچێت، بەڵام قەرزاری بەرەو چارەنووسێکی خراپی بردن. ئاراس جان بەقوربانت بم برای من ئەو پارەیەم دۆ. براکەم واللە پارەکەت دەدەمەوە وتومە ی خۆم واللە نای خۆم بەس کاتم پێ بدە تاوەکو کۆی یەکەمەوە بۆت. کورە ئاراسی برام ئەتۆ شەش مانگە ئەوڕۆ سبەی بە من دەکەی ئەو مانگە نا مانگی دابێ ئێ برام دە وەڵا منیش پێویستمە. ئەزانم برام پێویستە بەڵام خۆت ئەزانی ئێستا لە ئێستای ئیشێکم نیە تاوەکو پارەکەت بۆ کۆکەمەوە دلێر. ئاراس ئێستا ئەمن دوو دەفتەرم داتوو لە بۆ مودەی یەک مانگی نەبوو؟ ئێ برام خۆت ئەزانی دوو دەفتەرەکەم بۆ چی بوو لە ئیشی خراپ بەکارم هێنا نا چووم ویستم بزنسێ بکەم هەنێ شتومەکم پێی کڕی. ئەرێ ئاراس ئەمن حەقم چیە کاکە ئەمن پارەم بە قەر دای یاڕەبی لە قوماری دەت دۆڕان زەرەرت کردێ بە من چ پارەکەم بدەوە و تەواو کاکە پێویستم پێ نەبی لێت داوا ناکەم بڕوات هەبی. ئێ برام ئێمە نەمانوت برای خوێنین ئێ باشە برای خوێنین بەس ئەبێ یارمەتیم دەی. کاکە برای خوێنینە سەر چاوم بەس ئەمنەوە شەش مانگە لەسەرت ڕاوەستایمە ئاخر یانی ئەوە برادەرایەتی و برایەتی و پیاوەتیمان کاوە بۆ ئاراس بەنی من و تۆ. برام من لە تۆم ڕابینی بۆیە هاتمە لای تۆ داوام لێت کرد ئەی بۆ نەچومە لای کەسێکی بێگانە؟ ئاراس ئەتو بە خۆت نەدیت بە چ دەردەسەرێک لۆم پەیا کردی نەتزانی کو لۆم پەیا کردی بە خۆت لەگەلم نەبووی یانی وەزعەکەشم وا نەبوو بەس گۆتم برادەرە توشی مەوقیف بووە یانی بە جدی ئیستیغلالی من مەکە ئاراس بزانە لە کوێی پەیا دەکەی پەیای کە. برام پەیای دەکەم بەس کاتم پێ بدە یەک مۆڵەتێکم پێ بدە بلێ بۆ ئەو کاتە هەوڵەدەم بۆت پەیاکەم. مۆڵەتت پێ دەدەم ئاخیر مۆڵەتە بزانە لە خۆت پارەی لە کوێ پەیا دەکەی لە بابت وەرگرە ها بابت لەسەر پارەی دەنوی لەوی وەرگرەوە تەواو ئا هەفتەی دابێ ئەوڕۆ جومعەیە جومعەی دابێ دەمەوێتەوە ئەو وەختانە تەواو. باشە برا دەدەمەوە باش. ئاراز ئەخر ساحێب وەعدی خۆت بێ عەیبە. تەواو برام وەعد بێ تەواو. تەواو؟ دەتدەمەوە وەڵڵا. وەعد؟ تەواو وەعد. کاکە ئەمە خواحافز. خوات لەگەڵ بێ. ئاراز ساحێب وەعدی خۆت بێ ها. برام بڕوا بکە پارەکەت دەدەمەوە تەواو. هەیان هەیان. ئا برام. تووشی گەورەترین مشکیلە بم من. لەسەر چی دیسان؟ هێ دیسان دلێر. ئۆی دلێر. چی وت قسەت لەگەڵا کرد؟ ئەمڕۆ چاوم پێ کەوتەوە دووبارە چونکە ئەمڕۆ ئاخر مەوعید بوو کە وەعدم پێ دابوو. ئێ. زۆر لێی پاڕامەوە زۆر زۆ ئنجا وەکو هەفتەیەکی داوا پێم وتی هەتا هەفتەیە ترە بێ پارەم بۆ حەل کەی. ئۆف براکەم نەئەبوایە تۆ ئەو ئیشەت بکردایە. ئێ خوشکم چی بکەم منیش بۆ تیجارەتم بۆ وەک ئەم خەڵکە وتم با ئیشێ بکەم هەر وتان ئیش ناکا ئەوە کردم و زەرەرم کرد. ئەی چی بکەین؟ نازانم حەلێکم بۆ بدۆزەوە. قسە لەگەڵ باوکما ئەکەم. باوکم؟ ئێ باوکم بەخوام جارە حاشام لێ بکا دەریشم ئەکا لە ماڵەوە. نا من قسەی لەگەڵا ئەکەم من لێی ئەپاڕێمەوە ئەڵێم یارمەتیت با. ئەبێ قەناعەت کە. قەناعەت ئەکا. وەرە با بچین قسەی لەگەڵا بکەین. وەرە بزانین چی ئەڵێ. یەک دوو سێ چار پێنج شەش حەوت هەشت نۆ دە. باوکە گیان. گیانی بابەی ڕۆحی بابەی جەرگی بابەی. باوکە پارەشە هەیە؟ قسەی زیاد مەکە چت هەیە و بیڵێ و بڕۆ چەند ڕقم لێت دەبتەوە. باوکە وای پێ مەڵێ. وای پێ نەڵێم کچم حەیا و ئابڕووی بردم. ئەوڕۆ لە بازاڕ دەڕۆیشتم کابرایەک هاواری دەکرد حاجی نامیق حاجی نامیق ئاوڕم دایەوە ئەرێ کوڕەکەت پارەکەی دایەوە ماڵت ئاوا بێ هەموو هەولێر تێگەیشتە کوڕەکەی من قەردارە ئای چت لە من کرد دەی بزانم چت دەوێ. باوکە گیان. گیانە. ئەویش ئیشی کرد. بەلێ. ئا ئێمە وتمان ئیش ناکەی ئیش ناکەی ئیش ناکەی. بەلێ. ئێ هەستا ئیشی کرد لەبەرەوەی خەڵک و ئێمە پێی نەڵێین کە ئیش ناکەی دوایی زەرەری کرد. ئا ئەز بابە گۆتی بڕۆ سەری خۆ لە قوڕێ ڕاکە لە تورکیا ئەشیای بینە. بابە یان پێی گۆت کوڕی من هەر لە شارەکەی خۆت دوکانت لە بۆ دادەنێم. وەڵا بابە ئەمن دەمەوێ زوو دەوڵەمەند بم هەتا سەری خۆ لە قوڕێ نا کوڕای من ئەرێ وەڵڵا لۆت کرد بابێ من ئێستا بزانم چتان دەوێ دەی. باوکە گیان لەبەر ئەو نا لەبەر من پارەکەی بۆ بەرەوە. ئای ئەمرن نەمێنێ ئەتوو چی کچێ ئەتوو چی گوێ بگرە کوڕم. ئەوە خەریکە ئابڕومان دەچێ. بەخۆت دەچی ئەو پارە پەیا دەکەی، چۆن ئیشەکەت پرس بە من نەکردی و ئاواش دەچی پارەکە پەیا دەکەی و دەدەیە دلێرۆچ. تێگەیشتی ئەتوو؟ سەد جار پێم گۆت. کوڕم خۆ نابی هەموومان دەوڵەمەند بین دەبی یەکەک حەلاق بی دەبی یەکەک مامۆستا بی یەک دوکاندار بی ئەو دەبێت و هەموومان دەوڵەمەند بی و تۆ ئاغا و من ئاغا چێ ڕایەخمان لۆ ڕاخا هەرچەندە تێش ناگەی یەعنی چ بەڵام لەبەر چاوم بە زەربەند دەی دەی دەی. وەرە با بڕۆین. هەی ئەوەنە نەمینە چەند ناشرین دەڕوا. لێشیان تێکدام لێشیان تێکدام با دەست پێ بکەم. یەک و دوو سێ چار پێنج شەش. براکەم. وەڵا خوشکم. شەربەت و بسکیتم بۆ هێناوی نەڵێی ناخۆم ئەبێ بیخۆی. بڕوا بکە خوشکم هیچ پێم ناخورێ. تۆ ئاگات لە خۆتە کە ئەم ماوەیە خواردنیش وەکو جاران نەماوە. ئەی چ بکەم دڵم نایبا. هەیان و ئاراس زۆریان بیرکردەوە کە چۆن ئەو قەرزە بۆ دلێر بگەڕێنێتەوە. ئەی چی بکەین؟ چارەسەرێکم لایە ئیتر نازانم ئەبێ سەربگرێ. بیڵێ بزانم چیە؟ ئەچم بۆ لای مام و خاڵەکانم. ئەوە فکرەیەکی زۆر باشە الحمدللە ئەوان وەزعی مادیشیان زۆر زۆر باشە دڵنیام کە یارمەتیت ئەیەن. بەس خوشکم نازانم ئەبێ باوکم توڕە نەبێ؟ ئینجا بۆ توڕە ئەبێ ئەو کە خۆی یارمەتیت نادا پێویست ناکا هەقی هەبێ بەسەریشتەوە کە لە کوێی پەیا ئەکەیت و لە کوێی ئەهێنیت. ڕاست دەکەی دەمادەم با بڕۆم بۆ لایان باشترە. ئەی شەربەتەکەو ناخۆی؟ پێم ناخورێ. بە بڕۆ. خوایە یارمەتی ئەم برایەم بە. زۆر گەڕا چوو بۆ لای زۆربەی خزمەکانی لە مام لە خاڵ بەڵام بێ سوود بوو کەس یارمەتی نەدا. ئەمڕۆ هەینییە، دوا ڕۆژی وەرگرتنەوەی قەرزەکەیە. فەرموو دلێر. ها باشی؟ سوپاس تۆ چۆنی؟ ئاراسم بۆ بانگ کە. ئەها ئاراس لە ماڵ نییە. ئاراس لە ماڵ نییە؟ وەرە ژوورەوە دلێر با دراوسێکان گوێیان لە دەنگمان نەبێ عەیبە. ها بەخۆت ئاگەداری ئەوڕۆ جومعەیە. یانی چی؟ شێتم مەکە بەقوربان. ئەوڕۆ کۆتا ڕۆژی براتە کە ئەو قەردەم داتەوە شەش مانگە گەمەم پێ دەکا. دلێر، خۆت ئەزانی ئاراس گاڵتەت پێ ناکات. ئێوە دە ساڵە هاوڕێن، پێویست ناکا پارە وا بەینی ئێوە تێک بدات. هەیان، ئەو برایەی تو هەر بە جدی ئەمن هەموو شتەکم لە بۆ سەلماند، پیاوەتی خۆم، وەفاداری خۆم، برایەتی خۆم، کەچی ئەو هیچ جوابەکی نەبوو. ئەو هەر ئەو دەست و ئەو دەستم پێ دەکا. تەمەشاکە ئاراس، دەزانم لەوێندەری و گوێت لە منە، ئەو پارەیە دینار بە دینار لێ دەستێنمەوە، هەر بە شەق لێت دەستێنمەوە. شەق؟ ئەرێ وەڵا شەق، چونکە هەر بەڕاستی خۆشی لە گەرەنگۆ ئیستیفادەی نییە، ئیدی دەیکەمە ناخۆشی، بە پیاوەکانی بابم دەڵێم کە بیگرن هەر بە شەق دینار دیناری لێ بستێنەوە. دلێر. ئەگەر نا، ئەگەر نا، ئەگەر حەزیشتان لە شەق نییە، ئەوە بە قانوون هەر ئەوڕۆ بە گرتی دەدەم. دلێر، تکایە بوەستە دلێر، دلێر، دلێر. ئاراس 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 دلێر ڕۆی. قسە مەکە قسە مەکە گوێم لە هەموو قسەکانی دلێر بوو. ئەی چی بکەین؟ خوشکم لێگەڕێ با دەستگیر بکرێم نەجاتم بێ لە دەست دلێر. چۆن شتی وا ئەبێت؟ یەعنی براکەم لە زیندان بێت و من لە دەرەوە بم؟ قەت ڕێ بە شتی وا ناگەم. ئەی خوشکم تۆ چیت پێ ئەکرێ؟ ئەوەتا باوکم هەموو پارەی هەیە هەموو شتێکی پێ ئەکرێ چی بۆم نەکا؟ مۆبایلەکەم بەرێ. ها؟ مۆبایلەکەتم بەرێ. بۆ چیتە؟ تەلەفونەکەم بۆ دلێر. بۆ تەلەفۆنەکەی بۆ دلێر؟ ئەتەوێ قەناعەتی پێ بکەی؟ من شەش مانگە قەناعەتم پێی نەکردووە. واز لە قەناعەت بێنە ئیشم پێیەتی و بمەرێ خۆم ئەزانم چی ئەکەم. بزانم چی ئەکەم. ئەلۆ. ها ئاراس چت دەوێ؟ ئاراس نیم هەیانم. ئەوە تەلەفۆنی ئاراسە ئەدی ئەتوو نەتگۆ ئاراس لە ماڵ نیە؟ ئەزانم لە ماڵەوە بوو بەڵام نەئەکرا بیهێنمە دەرەوە لە بەردرگا ئێوە شەڕ بکەن ئێوە هاوڕێی یەک بوون دلێر تکایە مەڕۆ بۆ مەرکەز من بەیانی ئەو پارەیەو بۆ حەل ئەکەم. هەفتەیەکیش لەسەرتان ڕاوەستام هەر ساحێب وەعدی خۆتان نەبوون. تۆ هەقت نەبێ بەسەر ئەوەوە من بەڵێنت پێ ئەیەم. من یەکەم جارە بەڵێن بە تۆ بەم دلێر. تکات لێ ئەکەم هەتا بەیانی بۆستە. بەیانی ئەم وەختانە وەرە بۆ ئێرە و پارەی خۆت وەرگرە. بەس تکایە شکات مەکە. ئەو پارەم هەر دەوێتەوە. بەتەمای چی تۆ؟ بیگرە. بەتەمای چی تێم بگەیەنە؟ تۆ هەقە نەبێ. خۆم ئەزانم چی ئەکەم. ئێ چی ئەکەی؟ خۆم ئەزانم. خوشکم بەس تێم بگەیەنە چی ئەکەی تۆ؟ خۆم ئەزانم. وەرە دلێر. کوڕم ئەوە دیسان بۆچی هاتیەوە؟ وەڵا مام نامیق دە بۆ پارەی هاتیتمەوە. نازانم تۆ یاخۆ لە گێلی دەدەی یان عەقڵت وەری ناگرێ یان هاتی شێتم بکەی. سەت جارە پێم گوتی ئەگەر چاوەڕێی من دەکەی چاوت بە یەک فلسی ناکەوی. مام نامیق ئەمن هەیانی کچت تەلەفۆنی لۆ من کردوونێ دەنا ئەمن دوونێ دەچووم ئەو کوڕەتم بە گرتن دەدا. تێدەگەی؟ ئەوجا هەیانم لەو بانکە گۆتی ئەم پارەکەت دەدەمەوە. بەخوا گێلی بەخوا کەم عەقڵی کورە کوڕم هەیان پێ ڕابواردی. مام نامیق ئەو قسانە جوان نیە یانی ئەم قەشمەر جارین گۆمە پێم ڕابوێرن. ئەگەر کوڕم ئەگەر قەشمەر جار نەبی چیژەک لەو گۆڕی تەلەفۆنی لۆ کرد وەرە پارەکە دەدەمەوە ئەوە برایەکەی پێی نادرێتەوە هەیانی قوڕبەسەر پارەی لە کێی لۆت بینی. مام نامیق دەزانی چیە با لەوەی زیاتر نەبتە ناخۆشی. فوو فس پاڵەوان باسی ناخۆشی لەگەر نامیقی دەکا لۆ چ دەکەی؟ مام نامیق، دەرێ ئەتوو بابم ناناسی؟ هە ئۆوە ئەهۆ دیارە بابشت ئەمن ناناسی. مام نامیق، وەم لێ مەکە بە بابم بە تاهیر مەترەقی برێم بێتە گژت ئەوجا وازم لێ بینە. خۆی لە تاهیر مەترەقی کوڕم ئەگەر لەبەر چاوم بزر دەبی لۆ خۆت بڕۆ بەبێ ئەوەی هەزار زللە و پێلەقەت پێ بکەوی، ئەگەریش نا با دەست پێ بکەم. مام نامیق، پێش ئەوەی بڕۆم هەیانم لۆ بانکە ئەوجا دەڕۆم. دەڵێم بزر بە لەبەر چاوم. مام نامیق، با ئیشەکە ئەگەر بە خۆشی کۆتایی بێ لۆ بیکەینە ناخۆشی. ئۆ دیسان دەستی پێ کردەوە. مام نامیق، هەیانم لۆ بانکە بەس بزانم دوونێ بە پاڕانەوە دەیگۆ بەش کاتی لێ مەکە هەیانم لۆ بانکە. کورە کوڕم مڕەبەعەکی وەکی تۆ ئیهەندەیە بێتن ئەمن تەهدید بکا ها ورگت دەرێ نییە شفتی بە ساغی تێدایە. ئەوجا ئەوە خواردنم خواردی و تێر خۆرم. بێدەنگ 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 دەڵێم لەبەر چاوم بزر بە. هەیانی بانگ نەکەی ناڕۆم. ئەگەر پیاو بای تەلەفۆنت لەبۆ پۆلیس دەکرد و ئاراست بە گرت دەدا بەڵام دیارە بێ غیرەتی. بێ غیرەت نیمە دەتوانم هەر بە پیاوەکانی بابم ئاراسی کوڕت پیاوە. خۆی خۆی لەبەر پیاوەکانی کاکم مەترەخی. کورە کوڕم کە بێکەچی بری بابت نەناسی چاک بابت دەناسم هاتی ئەوجا پێت دەڵێم لەبەر چاوم بزر بە. هەیانی بانگ کە کە نەیهێشت دوونێ من بچمە بنکەی پۆلیسی ئەویش بە گرتن دەدەم بانگی کە بزانم دوو قسەی لەگەر ساغ کەمەوە. باشە باشە مادەم ئەوەندە نیە قسەت وەها گەرم و گوڕە بزانم هەیان تەلەفۆنی لۆ چ لۆ تو کردیە. هەیان باوکەکەم هەیان وەرە حەیرانی وەرە. وەرە باب و باپیرم وەرە بزانم کوڕێ مەترەقی دەرێ وەڵایی ئەمن هەڕەشەی دەکەم و نازانم چی بزانم لۆ تەلەفۆنی لۆی کردیە. دوێنێ وەعدم پێیا کە دوو دەفتەرەکەی بۆ بێنم فەرمووش دوو دەفتەرەکەت. پێویست بە ژماردن ناکا من لەسەر وەعدی خۆمم دوو دەفتەرەکەت بەرە و بڕۆ لێرە. ئەوە یەقەم لە یەقەتان بۆ خواحافیز مام نامێ. هەیان ئەو پارەیە لە کوێ بوو؟ پەیام کرد. چەند بە ئاسانی پەیام کرد کچم ئافرەتێک وا بە ئاسانی پارە پیا بکا نازانی یەعنی چی؟ ئەی بۆ پیاوێک بە ئاسانی ئەتوانێ پارە پەیا کا بۆ ئافرەت ناتوانێ بیکا؟ کچم پیاو پیاوە بەڵام ئافرەت ئافرەتە پێم بڵێ ئەوە چ شەرمەزاریەکە بۆ باوکت تۆمار کردووە پێم بڵێ ئەوە تۆ چیت کردووە پێم بڵێ. ئەو شەرمەزارکەم. باوکە بۆ لێ دەی بۆ لایانە دەی چی بوو بۆ لایانە دەی باوکە؟ تۆش ئەدەبسز تۆش. ئێ چیم کردووە؟ دانیشە. دانیشە. خەریکە ئەو ئەخلاق و ڕەوشت و پەروەردەی چەندین ساڵە بنیات دەنێم خەریکە لەناو دەچین. هەیان خوشکم چی هەیان. قوربانە بووی. ئەو پارەت لە کوێ بووە؟ پارەی چی؟ ئەو پارەی بۆ تۆی پیا کردیە بۆ تۆ بۆ تۆ. خوشکم بە چی پێیات کرد؟ هەیان قسە بکە. ئەو پارەت بە چ پیا کردیە؟ قسە بکە. لا اله الا الله. خوایە سەبرم بدەی خوایە سەبرم بدەی خوایە گیان. هەیان قسە بکە. باشە گوێ بگرن با بۆتان بگێڕمەوە. هەیان لە پێناو براکەی خۆی کردە قوربانی، چوو بۆ لای ڕەسوول، ڕەسوول کەسێک بوو هەیان هەرگیز نەیدەویست بیبینێت، کابرایەکی بێ ویژدان، لەبەرئەوەی پارەی هەبوو دوو ساڵ بوو هەوڵی دەدا هەیان مارە بکات و بیکاتە ژنی دووەمی، هەیان قەت بە خەیاڵیشی نەدەهات بە پێی خۆی بچێتە لای ڕەسوول و پێی بڵێ قەرزی براکەم بدەوە و منیش دەبم بە هاوسەرت. ئای دونیایەکی چەند غەدارە، پارە وا لە هەندێ کەس بکات خەڵکی پێ بکڕن و بیفرۆشن، دۆخێکی هێندە بە ئازارە لە پێناو نەبوونی و پارە کچێکی جوان خۆی بکاتە قوربانی. هەیان دووجار قوربانیە، یەکێکیان بۆ خۆی کە کچێکی وا جوان چۆن خۆی هەڕاج کردووە، ئەوی تریان ئەو خۆشەویستیە گەورەیە کە بۆ براکەی هەیەتی. ئیتر ڕەسول دوو دەفتەری دەداتێ و دەڵێ سبەی دێم بۆ ماڵتان کاتی مارەکردن دادەنێم. بە سەرچاو، چەند ساڵە دەزانی ئەمن چاوەڕێی توومە، مشتاقی توومە، هەر ئەتوو دوو دەفتەر وەی بە سەرچاو ئێستا لۆت دێنم. سوپاس. ئەمر کە لە خزمەت دابم. سوپاست دەکەم. من ئەبێ بڕۆم. لە خزمەتت دام. دووبارە سوپاس. سەرچاوم. گەلەک بەخێر بێی. باوکیان تاوانباری سەرەکیە چونکە ئەو یارمەتی کوڕەکەی نەدا بۆیە توشی شۆکێکی گەورە بوو هاواری لێ هەڵدەستێت و پێیان دەڵێت بە هیچ شێوەیەک ئەم وەزعە قبوڵ ناکرێت ئێستا تەلەفۆن بۆ ڕەسول بکەن بەڵام بەداخەوە ڕەسول دەگات و ئیتر چیرۆکەکە بۆ ئێوە جێدەهێڵم. سلام علیکم باش کاک حاجی چۆنی کاک ئاراس باشی باش خانم چ بووە؟ هیچ هیچ نەبووە کاک حاجی ئیشاڵڵا لەسەر شەرعیەتی خوا سبەی شەوێ دێین مارە دەکەین. تۆ باسی چی ئەکەی؟ کێ مارە ئەکەی؟ ئاراس! کاک حاجی من لە پێناوی کچەکەتان هەموو هاوکاریەکتان دەکەم ئێستا چی بووە چ ڕوویدایە شتەکی نوێ؟ ڕەسوڵ دەزانی کچی من بۆ فرۆشتن نیە؟ ئەوەی تۆ کردیتت هەڵەیەکی گەورەیە، بە هەر شێوازێک بێت تۆڵەی خۆمت لێ دەکەمەوە. عەیان. بڕۆ جانتایە بینە. کاک حاجی مادام ئەتۆ ئەوها زیرەکی و باش دەزانی پێشتر لۆ هاوکاری کوڕەکە نەدەکرد خێرە ئێستا بیە فریاد ڕەسی؟ بێدەنگ بە ڕەسول. پێشتر مرۆڤ نەبووم. پێشتر وەکو تۆ بێ عەقڵ بووم. پێشتر وەکو تۆ بێ ویژدان بووم. تۆ چۆن ئەتەوێ لە ڕێگای پارە کچی خەڵک بکڕی؟ منیش ئینسانێکی زۆر ناکەس بەچە بووم. ئاگام لە ماڵ و منداڵم نەمابوو. ڕەسوڵ زیاد مەڵێ. کاک نامیق مەسەلە. ڕەسوڵ! مەسەلەکە پارە نییە، من لە پێناوی کچەکەتان نا. هەموو هاوکاریەکتان دەکەم بەڕاستی. بۆ لە پێناوی کچەکەم غەڵەت مەکە ڕەسول. هەستە هەستە دەی ڕەسول لەبەر چاوم بزر بە بزر بە. چەند بێ ویژدانم وەی چەند نائینسانم ئەوەی دەماری بەشەر بێ ئەوەی دەماری پیاوەتی بێ من نیمە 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 ئەو ئەو ئەخلاقەی ئەو ئەخلاقەی 50 ساڵە کۆی دەکەمەوە ئەمڕۆ لە دەستم چوو ئای چیم بەسەر هات ئای چیم بەسەر هات ئاراس ئاراس غەڵەت بووم تا سەر ئێسقان ئەیا ئەوەی تۆ کردت ئەوەی تۆ کردت گەورەترین گەورەترین شت بوو لە پێناوی برایەکان بەڵام من من هیچ نەبووم من هیچ نەبووم من هیچ نیم من هیچ نیم من تووشی چی بوو بەس ئابڕوم هەبوو ئەویش خەریک بوو لەناو بچێ ئای خوایە ئەگەر ئەوڕۆ نەمکوژی ئەی کەی ئەمکوژی لە کۆڵە و ژیانە ناخۆشە بکەوە. نا باوکە گیان قوربانت بم. ئاراس. باوکە گیان خاچ ماچەکەم بەس وامەکە تۆ نەخۆشی وا شتێکت لێ نایە. لێم گەڕێ با بمرم. نا نا خوا چونکە چونکە من هەڵەم بەرامبەرت کرد ئاراس. هەڵەت نەکردووە. ئەمە بۆی تۆ وام لێ هات ئاراس. هەڵەت نەکردووە باوکە گیان هەڵەت نەکردووە. خوایە خوایە. تەواو تەواو باوکە تۆ نەخۆشی وا مەکە نا. وا مەکە باوکە. تەواو هێمن بەرەوە هێمن بەرەوە باوکە هەموو شتێ باشە بێ. هێمن بەرەوە تەواو. کچم ئەمڕۆ تۆ وانەیەکی جوانت پیشان دام. ئاراس کوڕم ئەوەی خوشکت بۆی کردی باوکت بۆی نەکردی کوڕم وانەیەکی باش لە خوشکت فێر بووم خوشکێکی باش هەزار برا و هەزار خزمی خراپ دێنی. خۆشەویستانم بینیتان خوشکێک لە پێناو براکەیا چی کرد؟ خوشکی باش پشتە بۆ برا وە هەروەها برای باشیش پشت و بەنایە بۆ خوشک. خوشکەکانتان خۆش بوێت خوشک و برا دروست نابێتەوە وە سەردانی خوشکەکانیشتان بکەن.